ئای ئاخیمە لەو ژیانەی دوور لە خەڵک و کۆمەڵم، لێم تێناگەن لەوانەی من لەگەڵیان تێکەڵم، لە تەنیایی ئارامم دوور لە فتنە و جێچەڵم، زۆر بوون لەوانەی هاتن خۆیان کرد بە هاوەڵم، لەگەڵیاندا بەش کردم چی هەبوو لە باخەڵم، ڕۆین پشتیان تێکردم دوور و دەرچوون لاگەڵم، چی بکەم کەس لێم تێناگا لە مانا و لە مەتەڵم، بۆ هەموو کەس دەسووتێم وەک ئاگر و مەشخەڵم، وەکوو مۆم دەتوێمەوە ئاگرێکی بێدووکەڵم، لە پێنە سوار دەوری خۆم دەسووتێم دەمما هەڵم، هەتا ئەو ڕۆژەی نەمرم دژ بە خەڵکی گەندەڵم، من وەکوو بەعزێکانیم بە خۆم ناڵێم بەتەڵم، عەلی مام سەرداری زۆری لەگەڵ تێکەڵم، پایەدار بێ هۆگر هەم دۆستە هەم هاوەڵم، ئەو هۆگرم خۆش دەوێ هەم دۆستە هەم هاوەڵم. ئای دەڵێ سوێندت بۆ دەخۆم بەخوای تەنیا و تاکە، دنیا مەرگ و مردنە دەڵێ نار چاکە چاکە، زەمانە پیری کردم دەڕۆم بەو لاکەلاکە، دەزانم ناتبینمەوە دەمرم گەر نمازەکە، غەم و دەردی زەمانە لەسەر دڵ پەڵەو ماکە، هەزار خۆزگەم بەو کەسەی دنیای لەلا ڕووناکە، تۆ سەیری دنیای ئێستا چەند غەریب و خەمناکە، هاوار و داد و بێداد لە دەست خەڵکی ئێستاکە، بە چاوی خۆت بیبینە سەیری هەموو دنیاکە، یەکێ تێر و پۆشتەیە یەک بێ بەرگ و خۆراکە، یەکێ کوڕە فەقیرە یەکێ بابی مەلاکە، یە خزم و کەسی زۆرە یەکێ بێ باب و داکە، یەکێ لە ژیان غەریبە یەکێ چست و چالاکە، یەکێ بە خۆشی دەژی یەکێ ماند و هیلاکە، یەکێ زۆر مەرد و پیاوە یەکێ زبر و خاشاکە، یەکێ لە دوای فتنەیە یەکێ زۆر دڵی پاکە، یەکێ دەستە مزگەفتێ یەک محتاجی تریاکە، بە چاوی خۆت نەیبینی باسی چیت بۆ بکەم کاکە، هەرچیم زانی پێم گوتی تۆش مەوەستە و خێراکە، تا ئەو کاتەی دەتوانی لە دەست نامەردان ڕاکە، بۆ مامۆستا وشیاری لە نێو کوردستان تاکە، بۆ وشیار عەبدوڵڵایە یەکجار چست و چالاکە، عەلی مام سەرداری لە گشت دنیای بێباکە، بە یادی مام سەرداری بە ئەنەڵە یادی ناکە، هۆگر فەیسەڵ سیوەی بە جوانیم تەمەشاکە، عوماری مام سەرداری دەڵێ کوڕم مەلاکە، ئیبراهیم عازی نازم لە نێواو شارەی تاکە، کاک یوسف لێرەیە و بانگی لێ دەکەم کاکە. ئای ئار و داد و بێداد ئای لە بەختی نەگریسم، ڕۆژانی خۆش و ناخۆش هەمووی ڕۆی لە قیسم، لە خەمی دۆستی نامەرد دایمە ڕەنگ زەرد و سیسم، وان لە ئەو دۆستانەی دەهاتن بۆ مەزلیسم، ماستاویان بۆ دەکردم خۆیان کرد بۆ ئیبلیسم، نیگبەتی شانی گرتوم ئەو ساڵمات و مفلیسم، کاز نایە بۆ سەردانم پێیان وایە ئیبلیسم، باگەش دنیا بزانێ دژ بە خەڵکی دەستپیسم، بە نامەردان ناکەوم وەک بورجەکەی پاریسم، باکم بە مردن نییە ئامادەی ژێر گوریسم، ڕووڕەش بن ئەو دۆستانەی لە ژیان دەبنە باعیسم، لە سایەی دۆستەکانمە قاچاقی دەست پۆلیسم، من لە ژینم یاخیمە لەوەتەی هەم نەگریسم، نەعاشقی لیکززم نەعاشقی ماسیسم، نە فێری کابۆی تەسکم نەعاشقی خەبیسم، کوڕی دەشتی هەولێرم عەشقی مەڕی کوڕیسم، عەشقی بەستە و عەیرانم عەشقی بزنی کۆریسم، عەشقی تاخم و تفەنگم عەشقی کۆتر و لیسم، لە مەیدانی هونەردا بە خۆم ناڵێم ڕەیسم، من نە عەدنان کەریمم نە ئیبراهیم تاڵیسم، نە وشیار عەبدوڵڵامە من نە تەنیا ئیدریسم، شانازیە کاک وشیار دانیشتە لە مەزلیسم، بۆ وشیار عەبدوڵڵایە تۆ دەکەم بە ڕەیسم، عەلی مام سەرداری ئەو شۆ بۆ تۆ مخلیسم، هۆگر فەیسەڵ سیوەی وانەزانی مفلیسم، عوماری مام سەرداری وانەزانی مفلیسم. خوایە کەی دەبڕێتەوە ئەو هەموو خەم و دەردەم بەدڵ حەز دەکەم بمرم دەست لەو ژیانەی بەردەم خەڵکی تێناگەن لەوەی بۆچی غەمبارم هەردەم تاکەی بۆ خەڵکی نەفام ژیانم بە هەدەردەم یانە بۆ دۆستی نامەرد سەر لە کاری خەتەردەم تازە خۆشی نابینم هەتا لەسەر ئەو هەردەم دەبێ دنیا بزانێ بە دۆستانم خەبەردەم سەر بۆ هیچ کەس شۆڕ ناکەم هەروا بووە پەروەردەم هەتا ئەو ڕۆژەی نەمرم دژ بە ئینسانی زەردەم من وەکو بەعزێکانیم ناچم خەڵکی تێک بەردەم بەخوای عادەتم نییە دەست لە کاری کەس وەردەم بەرامبەر بەم نیاخی چەندێ وەفایە سەردەم ساڵیادی عەلیە شەرتە ئاگری تێبەردەم ئیبراهیم عازی نازم چوکەی ئەو کوڕە مەردەم کاک عەلی لێرەیە نەعبێ دەستی لێ بەردەم پایەدار بێ کاک سەردار چوکەی ئەو پیاوە مەردەم بۆ وشیار عەبدوڵڵایە پشتیوانیم نە هەردەم بۆ مامۆستا وشیاری پشتیوانیم نە هەردەم. ئای دووبارە ماڵی دڵم هەموو خەفەت دایپۆشی لەدەستدام ژینە تاڵی تووشت دێ سەد نەخۆشی ژیان ئەوەندەی خۆشە کاتێ مەست و بێهۆشی حەز دەکەم هەموو عومرم بەرمە سەر بە سەرخۆشی دەمبینی ڕەنگم زەردە وا دایگرتوم خامۆشی کامە لە دۆستەکانت زۆری بۆ بە پەرۆشی ڕۆژێک داڵێ جێ دێڵێ زوخاوت پێ دەنۆشی باکم بە دوژمنیە دۆستی خۆم دەم فرۆشی عەلی مام سەرداری چەند لە گەڕ و لە جۆشی بە یادی مام سەرداری بە دوور بێ لە نەخۆشی هۆگر فەیسەڵ سیوەی نەڵێی لێم فەرامۆشی کاک یوسف لێرەیە دانیشتێ بە ڕەشپۆشی بۆ عازی کامەراین بتبینم بە دڵخۆشی شادی ئاسۆی مام سەعدی چەند لە گڕ و لە جۆشی بە یادی توانای برادر مەردانە تێدەکۆشی. لاقم مەگرن لەگەر هاوڕێم پێشی شەڕابە نازانم ڕوو لە شێکەم تووشم هاتێ کەعابە ژیان لەو کوردستانەی هەر غەم و هەر عەزابە هەرچیان دەستێتەوە خۆی دەکا بە عەسابە دەتکوژن و دەتبڕن شێ لە سارت بە جوابە ژیان لێرە ئەوهایە ئاگادار بە وریابە نە باب سیقەی بە کوڕیا نە کوڕ ئاگای لە بابە لە دەست زەمانەی ئەوڕۆ هەمووی بووینە لەعابە حاشا لە برادەر و هەرچی دۆست و ئەحبابە تا ئەو کاتەی دەتوانی دوور لە دۆست و ئاشنابە پشت بە هیچ کەس مەبەستە هەر خۆت بەو بە تەنیابە دەیڵم بۆ کاکە عەلی لەو بەندەی بە ئاگابە تا ئەو کاتەی دەتوانی لەگەڵ خەڵکی تەبابە ئەگەر دۆستی خۆت نەبی دوژمن قەت بارت نابە هەر دۆستی خۆت دەتگەزی بە باشی دڵنیابە بە یادی مام سەرداری زۆر لە سارم بەزوابە بۆ سەردار و بۆ عەلی شاد بناو کوڕ و بابە هۆگر فەیسەڵ چیوەی بە باشی دڵنیابە ئەو خوایە لێت بەدوورکە هەرچی غەم و عەزابە عومەری مام سەرداری نووسیتم لەو کتابە قوربانت بم عومەر جان ئەوڕۆ بۆ خۆت ئاغابە. لەم وڵاتە وێرانەی تۆ دڵت بەسی خۆشە ڕوو لە هەر لایەک دەکەی خزومات و خامۆشە دایکی شەهید ببینە تازیەبار و ڕەشپۆشە بە بێنازی ماینەوە هەزاران جگەر گۆشە ڕووڕەشی بۆ ئەو کەسەی خاین و خاک فرۆشە خەڵکی وڵاتی ئێمە هەمووی لێک فەرامۆشە هەمووی دوژمنی یەکی کێ بۆ کێ بە پەرۆشە گەنجی وڵاتی ئێمە. زۆربەی مەست و بێهۆشە، تەمام نییە بەو ژینەی دنیا خۆی بنی بۆشە. باغیاری دەناڵم خۆزگەم بەوەی سەرخۆشە، بۆ مامۆستا وشیاری دەزانم چەند دڵخۆشە. قوربانت بم مامۆستا چەند لایەک ڕوو لە زۆشە، بۆ عەلی مام سەرداری نەڵێی لێم فەرامۆشە. بە یادی مام سەرداری چەند لایەک ڕوو لە زۆشە، هۆگر فەیسەڵ چیوەی واز نەکا ڕەشپۆشە. هۆگر فەیسەڵ چیوەی ئەوشۆ بۆچی خامۆشە. لە خۆم بێزارم وانێ ئاگام لە خۆیە، تۆ سەیری دنیای ئێستا وەکو تەختە شانۆیە. چی ڕاستی بێنمایە بەخوای هەمووی درۆیە، ئەوەی من پێتی دەڵێم حاڵی گەنجی ئەوڕۆیە. هەر یەکە و بە دەردێشی ژیرۆدە و دەستەمۆیە، یەکێ دەستە مزگەوتێ، یەکێ لە گازینۆیە، یەکێ خۆی پێ سەلەفیە، یەکی تر لە دیسکۆیە، یەکێ زۆر ڕێک و پێکە، یەکێ لات و فەعۆیە، یەکێ هاندەری میسی و یەکێ هی ڕۆناڵدۆیە، یەکێ عەشقی بیەمە، یەکێ هی کاماڕۆیە، یەکێ ئەم فۆڕی دەوێ، یەک عەزی لە ناتۆیە، یەکێ لە ماچەی پێیە، یەک عەزی لە چەقۆیە، یەکێ پرسی ڕەنگ دەکا، یەکێ پرسی نیگرۆیە، یەکێ برۆی کەر دەکا، یەکێ قەلبی تاتۆیە، یەکێ لە دوای کچانە، یەکێ شێتی مۆیە، یەکێ مەستی ڤۆدگایە، یەکێ مەستی ئۆزۆیە، یەکێ شەیدای عەشیشە و سۆمەدرین و سیمۆیە، یەک نەشەی کریستاڵ و جامەکە و ترامادۆیە. من عاشقی هیچیان نیم، لای من هەموو درۆیە. ئەوە ئاماجیاخیە وەکو باز و هەڵۆیە، لە مەیدانی هونەردا وەک بیکێسی سیخۆیە. بۆ مامۆستا وشیاری چاوم لە لوتفی تۆیە، بۆ مامۆستا وشیاری حکومەتی سەر بەخۆیە، زۆری شایی بەخۆیە سەربەرزە وەک هەڵۆیە. بۆ عەلی مام سەرداری ئەو ساڵ یادە بۆ تۆیە، بە یادی مام سەرداری زۆرم هیوا بە تۆیە. هۆگر فەیسەڵ چیوەی هەر دەڵێی تایکاندۆیە، عومەری مام سەرداری و بەسڵامەتی ئاسۆیە. شادی ئاسۆی مام سەعدی زۆری شایی بەخۆیە، خودا لێکتان ئەستێنێ تاکتوانە برای تۆیە. داواکاری کاکە عەلی خۆشەویستم، داواکاری عەلی بۆی دووبارە دەکەم. لە سای دۆستەکانم زۆرم دیتاڵی سوێری، نەفرەت لە دۆستی نامەرد ئاشا لە خێر و بێری. ئەگەر دۆستی خۆت نەبی دوشمن قەت پێ ناوێری، بەخوای هەر دۆستی خۆتە دادبا بەرەو هەڵدێری. چاوەڕوانی مردنتە مانگ و ڕۆژی دەژمێری، پشت بە خودای ببەستە خۆت بە هیچ کەس نەسپێری. کە ئەمەی دۆستی جیانیتە ئەو بۆ مەرگ دەتنێری، بە نامەردان بزانن هەر دەنجان لێ لە تێری. وەڕینی سەگ و سەقەڵ نابن بە لە ڕێی شێری، لە گەنجی چی بچێنن دەیدورن بە جوامێری. مەحاڵە ئینسانی مەرد ژیانی خۆش ڕابوێری، بۆ مامۆستا وشیاری خەڵاو نارەی هەولێری. بۆ مامۆستا وشیاریە هەر بژی بە چاوتێری، بۆ عەلی مام سەرداری ئیشاڵڵا ئاخیر خێری. بە یادی مام سەرداری کاک عەلی بۆی دەنێری، هۆگر فەیسەڵ چیوەی یەکەم مەردی هەولێری. کاک عومارم خۆش دەوێ وا چاکە جێت ڕادێری، بە یادی کاک ئاسۆیە هەڵنایە لەبەر شێری. بۆ عازی کامەرانی ئیشاڵڵا ئاخیر خێری.